زۆر خۆشە بەس نەخۆشم ئاخ پێم ناخورێ. سێ قرشانی. جەماعەت ئیشاڵا دوژمنی دوژمنەکەشم نەخۆش ناکەیت چونکی نەخۆشی زۆر ناخۆشە کاک محەممەد کاک ڕەقیب. دەبی ئیشاڵا شێرێ برا. بەقوربان دەبم ئیشاڵا نەخۆش بێت. نەخۆشی مە مامە. بەقوربان بم. ئیشاڵا بە زووترین کات چا دەبی. چا دەبی. زۆر ناخۆشە هاوڕێ. ناخۆم. دەخۆی بە. ناخۆم. باوەڕکە دەخۆی. دا بخۆ. ناخۆم کاک. وەڵای زەلامەکی زۆر خێڕێ. خەرک دەزانانی ئەوە نەوسنە خۆ بەم تێر دەکرێەوە. نا واللە. ئەو بەم تێر دەکرێ. نا بەخوای. قسەکانتم لە جێتی بەخوای. بەخوای نەخۆشم گەنە لە جات پێم ڕادەبوارد. ئەوە چیەوە؟ هەموو شتەشی دەخوا. جام خودای دری منداری. جام خۆ. هەمووی بخۆ برا من ناخۆم لۆ منتان ناینابا. برام کودێ بێت. وەڵای ئەمە پێم کودێ ناخۆم. بێت. وەڵا هەمووی تێکدا هەموو. دکتۆر جان پیرۆزە. حیاتم شێرێ برا. بە قوربان دەم دکتۆر ئینشاءاللە عمرت بە قەت سیای سەفین دەبی. قەت مسەقەف بە قوربان دەم. بڕۆ ئیتر دەرگای ماڵی دڵم بۆ تۆ ناکەمە بیر لە عەشقم مەکەرەوە من لە بیر خۆت بێبەرەوە من ناتوانم گوێت لێ بگرم وشەکانی.